هەموو شتێک گران بووە، خۆراک گران بووە، هیچ شتێکی هەرزانمان نییە، هەموو شتێک گران بووە، ژیانێکی زۆر قورسە. زندگی ساختی بخۆت مەڵا شتەکان دوو قات و سێ قات گران بووە خۆراکیەکان ئەوەی خواردن بێ بورە ڕۆنە لە 5 کیلویەکی 500,000 700,000 چووە بۆ 1,700,000 بەرنج لە 1,700,000 2 ملیۆن چووە بۆ 2 نزیک 3 ملیۆن. وەڵاهی بەرپرسیارەتی نازانم وەڵاهی شتەکە جەوەکە وای لێ هاتووە هەموو گرانیەتی نازانم بەخوازێ بخەینە ئەستۆی کێ لە ئێران ئەرە وەڵا حیچمان بۆ ناس نییە لە عێراق یا لەویا لە ئێرانەژێ لە ئێران لە گرانە وەڵاتمان ئەرە وەڵا عالەم مانگا وای لێ هاتە ئەرە وەڵا وەڵا هەن ئەم دولارەسەوەن تەحریم ئێرانە و ئیسلامەتیەکە ئەرە وەڵا گرانی لێرەوە خارج نابێ من بەحسیکەم ئەڵەن شتێکت ساڵە دوان ئەمە 40-50 ساڵە هەروایە وەڵا ئەزانێت چۆنە مەسەڵەن هەر لام تازگیە ڕۆنمان بووە ئێمە 5 کیلۆکان حەڵەبەکان حەڵەبی 5 کیلۆیی بوومانە بە 300-400 چوەسە 1,5 ملیۆن سێ برابەر بووە برنجمان بووە 1.5 ئیسە 3 ملیۆن تمەنە کاکە فرە دوور نەچینێر هێلکەی خاڵی هێلکەی خۆمان خۆی شتێکەکەین خەبلەن دانەیە 3-4 هەزار تمەن بوو ئیسە چوەسە دانەی 18-19 بۆ کاری دەی ئێمە قەبلەن دەوڵەت ئەرزێکی پوڵێکی ئەدا بە مەسەڵەنەوەنەوە شتەکانیان هاوردە ناو کشوەر واردیانە کرد ئیسە قەتی کردە لیان قەتی کردەوە ێژی ئەمە نەختی پوڵەکەین بە مردم خۆی مانگەیەکی ملیۆنێکی خسەسە حەساومان کە هیچی لێ جوبران ناکاتە مەسەڵ نەفەرە ملیۆنێژە من نایم بە تاجرەکە ئیدەم بە خەڵکەکە خۆی زانی دەی لە حاڵێکە شتەکە 4 بەرابەر بووە پوڵەکە حەیج نییە وایە بێم شتەکان گرانە و خەڵکیش ناتوانێت بیکڕێ ئارە وەڵا وەڵا بە 2 بەرابەر من 10 ڕۆژ لەمەوە پێش مریشکم کڕیوە بە کیلوێ 120,000 تمەن خۆمان ئایستە بووکە بە 240,000 تمەن وەڵا دەی نازانم تە بزانین کەسێک ئیشێکمان بۆ بکە خۆیان ئیسە بە هەر جۆرێ ئەبێ درۆسی بکەن ئینشاءڵڵا ئەی دۆخی ئەمنی ئەوێ چۆنە خۆپشاندان وشت نییە؟ شکر بۆ خوددا هیچ مشکلێکمان نییە شکر زۆر باشە چەند ڕۆژە هێڵی ئینتەرنێت و سیمتان نەماوە چۆنە ئەتوانی کە تەلەفۆنەکەیت؟ وەڵای نازانم ئینتەرنێت لێرە هەر جارانی خەرج ضەعیف بوو بڕێک وەڵای نازانم چۆنەوە باشە پێیان ڕانەگەیان و کەی دۆخەکە ئاساییەکەنەوە؟ نە وەڵا خەبەرمان نییە خەبەرتان نییە هیچ خواردن و کەلوپەلەکەی لە ئێران دەست نەکەوێ زۆر گران بێ هیچ شتێکی وا هەیە؟ شکر بۆ خوددا هەموو شتێک هەیە هەموو شتێک هەیە شکر زۆر سوپاس